سیرە؟ بەرێ جای سیرێ. کەی دێیتە داوە؟ دێم دێم ئەتۆ بخڕێنە بالعکس بخڕێنە بالعکس. ئەوها؟ ئا ئەوها. تا کەی؟ دێم دێم ئیشەڵام. ئەوڕۆ چەند شەمە؟ ئەوڕۆ یەک. یەک شەم؟ ئا. ئەدی شەموو چەند شەمە؟ سیروان. بەرێ جان. نازانی شەمە چەند شەمە؟ شەمە چەند ئا ڕاست دەکا. وەڵا براژن ئاقی بەگرە بەخوای ئەوا تو دەبی ڕامێشکی لەسەر نامینێ فەقیرێ. وەڵای قسەی برا ئەوە ئەگەر تو دەبینم ڕاست هەموو شەموو دووشەم هەموو لێ تێک دەچم ڕاست هەموو ڕۆژەکانی ساڵیش هەموو لەبیر دەکەم. یانی ئەوەندەت خۆش دەوێ؟ زێتو بە دنیا هەموو نادەمەوە قسەیەوە گیانەکەم. ئەوە زانا زانا توخوا چەند ئەوە دونێ بە بام گوت گوتم ئەگەر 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 ئاریسام لۆ نەینی نەمگو خۆم دەکوژم. بەرێ وەڵا گۆتی دونێ بە بابمی گۆتی ئەگەر نەچێت داوە ڕا جلیکانی نەتمانێ بۆی خۆی دەسوتێنی بەتەمایە بۆی خۆی بسوتێنی. وا نەکەی سیروان من دڵم ڕادەوەستێ. بەخوا نەکە دڵت ڕاوەستێ ئەوە زانا دونێ دڵ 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 دڵێکی خواوە ئەگەر دڵی خو دڵما خوارد. لە شیشمادا لە شیش. نا نا دەرێ مەقسەد دەرێم ئەوە ئەمە ئەگەر تو شتەکت لێ بێ من دڵت دەخۆم. سیروان گیان تخوا لە گاڵتە گەڕەکەی دێیتە داوە. دێم دێم بەس دەرێم گیانەکەم لۆ دەرێم لۆ نایە بچنە ماڵ لە خۆمان دانیشین بە ئیسراحەت ماڵەکم چاک کردیە لۆ خۆم دروستم کردیە لۆ خۆمان بچنە ماڵێ دادەنیشین بە ئیسراحەت باشتر نیە لێرە چ دەکرێت لێرە ئەگەر یەک ڕزممان بگرت دوای باوک برا بزان دەمانکوژن. سیروان یەکەم ڕۆژیش پێم کوتیەوە دیسان پێت دەڵێمەوە من ناتوانم بێمە ماڵێ. ئەوە لۆ تەمەشا براشنمان دەکەی. کاکە وشام کردیە کورە. بڕۆ بڕۆ زانە بڕ لێدە بڕ لێدە بڕ لێدە. ئارە خوارێ. کاکە تەمەشام نەکردیە. هەر هەر بە بێ خوش ئەو هەلا دەوی بدە ئەو هەلا دەوی بدە. سیروان کوشتی. ڕێگە ڕێگە ئاخر جانەکەم لەبەر هەندێمە دەرێم دەرێم بیسە مارە بە ئیسراحەت دانیشین لە خۆمان ئەوها دوو کەسی ئەوها دێ ڕسمەکمان دەگرن شتەکمان دەگرن لێمان تێک دەدە گیانە. سیروان بۆ لێم تێناگەی براکانم دەمکوژن. دە وەرە یەک یەک جا وەرە یەک جا وەرە بیسە مارە خۆمان بە ئیسراحەت دادەنیشین. ناکرێ تۆ بۆ ئەوەندە سەیری لێم تێناگەی. یانی نایەی؟ نا. دە بخورێنەوە بخورێنەوە. کورە دە ڕاوە دەست مەکەوە ما دیار نین نا. خۆت نەگوت تەمەشای کەی من لە دزەی؟ پارە دەمێ بڕۆ ئەشیا لۆ شوقەی بکڕە بڕۆ دەی. ئەشۆ دێن؟ ئا سیروان گوتی پیسە پێ دە دۆرێ. وەڵا. ئەوە دەبانەت بینێ بڕۆ.